فوجئ العراق اليوم برحيل شخصية سياسية استثنائية وطنية في عصرنا الحالي، كانت لها بصمات واضحة في تاريخ عێراق تووشی کۆسێکی گەورە بوو بە لە دەستدانی کەسایەتێکی سیاسی و نەتەوەی ناوازە کە جێدەستی دیاری لە مێژووی سیاسی عێراقدا هەیە. ئەو کەسایەتیە دیارە ڕۆڵی گرنگی هەبوو لە کۆکردنەوەی هەموو هێزەکانی ئۆپۆزیسیۆن بۆ ڕووخاندنی ڕژێمی لە ناوچوی بەعەز لە دوای ساڵی 2003ەوە توانی هەموو عێراقیەکان بێکەوە کۆبکاتەوە. و لە کاتی کێشە و قێرانەکاندا ڕۆڵی دیاری هەبوو لە کۆکردنەوەی هەموو لایەکان لە یەکتر. لە دەستدانی سەرۆک مام جەلال خەسارەتێکی گەورەیە نەک تەنها بۆ عێراقیەکان بەڵکو بۆ هەموو ئازادی خوازان لە سەرتاسەری جیهاندا. مام جەلال جێ ڕێز و پێزانین بوو لای هەمووان. ئێستاش وتارێکی گرنگی سەرۆک مام جەلالم بیرە کە لە مانگی شوباتی ساڵی 2009 لە کاتیکردنەوەی پەیمانگای عالەمین بۆ خوێندنی باڵا لە شاری نەجەف پێشکەشی کرد. لەم بۆنەیەدا پرسە و سەرخۆشی خۆم ئاراستەی گەلی کورد و عەرەب و سەرکردەکانی کورد و عێراق دەکەم و بە تایبەت سەرخۆشی خۆم لە خاتوونی بەڕێز خاتو هێرۆ و کوڕەکانی سەرۆک مام جەلال دەکەم بۆ ئەم کۆستە گەورەیە. هیوادارم لە دەستدانی سەرۆک مام جەلال بێتە هۆی هێنانەدی تەبایی و ئاشتی و برایەتی و پێکەوە ژیانی نێوان هەموو پێکهاتەکان. المعارضة وكذلك فيما بعد التغيير وطوال توليه حكم رئاسة الجمهورية في العراق. بالفعل هذه الخسارة كبيرة، وليست الخسارة فقط للعراق وإنما لجميع محبيه من الأحرار العالم الذين ناصرهم في قضاياهم التحررية.